سرچاوە سەرچاوە چۆنی سەرچاوە چۆنی سەرچاوە چۆنی ممنون زۆر سپاس چاوت بە کێ چۆوە جوانە ها چاوت بە کێ چۆوە جوانە لا هي خو هەر بە ئی خۆت چوە ها ئەدی بابە داکرد لا وشي منينا وەکو تۆ نین ئەی تۆ بە کێ چووی ننکت پورت باپیرت مامت خاڵت كاس نشوما بخون شوما بە خۆ چووی ها ئەین تۆ لەکوێ هەربە بەدایکە باوکت بچی تۆ لا ولا ما لە باشە وەرە بزانم ناو چێ مصطفى کاک مستەفا لە پۆلی چەنی شش پۆلی شەشی بلى وا جوانی ها. باشە کاک مستەفا تۆ حەزت لە چ شتێکە بۆ نمونام دڵت بە چ شتێک زۆر خۆش ئەبێ طوبانة بە تۆپانەیە بلى تۆش بە تۆپانەیە بلى باشە منێستە خەڵاتێکت ئەدەمێ بڕۆ بخۆت لە سەرەوە هەر لە ناو فامیلی مۆڵ بڕۆ بخۆت یاری بکە باشە بلى بە شتێکی خۆشم پێشکەش ناکەی حكوتة وەکو مەتەڵ بێ وەکو نوکتە بێ وەکو گۆرانی أخوي تنفيني ئەولو أخوي تۆ جوانبی دەبی شتێکیش لە بۆ من پێشکەشکەی لا نازان تو هەندێک مەڕۆ مادەم دوای دەبی بچمە ناو دوکانی وەرە پێشەوە دە باشە شتێکم پێشکەشکە بكوتشو آخر باشە دایکت خۆشترای باوکت هردو خۆی پسەرێکی زۆر ئیزعاجازانیە گەل لێت بپرسن دایکت خۆشترای باوکت هردو وەنیا بلى خی گەورە دایک و باوکت بۆ بهێڵێ و تەمەنە درێژ بێ ئیشەڵا من هیچ پرسیارێکت لێ ناکەم یەکسەر خەڵاتی خۆمت ئەدەمێ باشە دەستەکانت خۆش بێ زۆر سپاس تۆ لە ئیندۆر گەیم بڕۆ یاری بکە لە فامیلی مۆڵ لەگەڵ دایە بابە باشە باش هیچت هەیە بۆ ئێمە دەستخۆشی سپاس لا صفاص عندك منیش سپاسی تۆ ئەەکەم